ئەرێ محافزی تیانی ئەم شارە ئێ خۆ ئەو محافزە بە باشانی ئەم خەڵکە بووە محافز کاکی خۆم وای سەر ڕیکلامەکە بۆ هەڵبژاردنێکی تر سەرۆک لیستە ئێ باش ئەو محافزە ئەم هەموو مایکەی نەبینی یا کارەبای نیە لە ماڵەوە تەلەڤیزیۆن نابینێ پێویستە محافز تۆزێت ئەڵێم پێویستە بە خۆیان بچێت دەبێت ناو خەڵکە بڵێ کاکە کاکە خەڵکم برسیە کاکە مناڵێ مناڵێ پیرێژنێکی نەتەوەکانی تر نیدایەکەکە جەنابی پارێزگار و هەموو کوتلەکان ئەگەنە لای ئەرە بۆ نایەن بۆ لای ئێمە کاکە کورە سێ مانگ ئەمانەوێ بیان بینن وەڵا عەیبە وەڵا شورەیە کاکە بۆ نایەن بۆ بۆ هەموو هاوڕێی خۆمانن کاکە عەیبە یعنی شورەیە بەم گەرما ئێمە لێرە ئامادەین دیفاع لە مامۆستایان و قوتی قوتی مامۆستایان نەکەین کاکە ئێ بەسە یعنی سەرۆکی لیستی کەرکک هێز و ئێرادەمانە ئێمە چوین بۆ دیداری دوو مەتر لە بەینیا بووین ئەو لە ژووری خۆی ئەمە لە ژیری خۆی زیاتر لە سێ چارەکە کاتژمێر چاوەڕێمان کرد مێوانی هەبوو ئامادە نەبوو بۆ یەک چرکە نوێنەری مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی لێی داڕۆی بەبێ ئەوەی داوای لێبوردن بکە باشە ئەوان بانگەشەی ئەوەیان نەکرد کەرکوک وەرەگرینەوە کەرکوک هێز و ئیرادەمانە من لێرەوە ئەڵێم ئەگەر هێز و ئیرادەکە ئەو هێز و ئیرادە بێ هاوڵاتی خۆتان پێشمەرگەی خۆتان دەنگدەری ئەم شارە کە من پێش هەمووتان لەنم ڕووی بابی من ڕەش بێ پێشی هەموویان کە من دەنگم زۆرترین دەنگم پێیان داوە ئەگەر ئەو هێز و ئیرادە ئەمە بێ خەڵکی خۆی هەڵ بە پاکال بواسێ و بخینکێ لەبەرەوە موچەکەی سێ مانگە ناتوە قەرز کەڵەکەی کردوە لەسەری من لێرەوە ئەڵێم پەرژین بێ لە ڕووی جەنابتان و تەواوی ئەو کەسانی کە لە ڕێگەی کەناڵەکانتانەوە بینن ئەڵێم ڕووی بابی ئەو هێزە ڕەش بێ ڕووی بابی ئەو ئیرادە ڕەش بێ.